بینرانی خوشویستی پروگرامی هنر و ژیان او کاتتان باش دیاره امرو لموزخانه سرای شاری سلیمانین از چین خزمتی کسایتی چی هنری و کسایتی چی کلپورخواز و کردپرور اویش برز هنرمندی گرانی بیش کادری اعلامی بتوانا کاگ ابراهیم احمدو بفرمون بینری برنامه کمان بر خیر بین کاغذ سلام و لیبی قربان او کاتت باش شد سلام قربان ابم مساخه و بباشی شکر سر چاو سپاس دکم بجی زحمت هن شیشا متکه عزیزی قربان ابم خیر بین بو سرای سلیمانی سپاس دکم سپاس بو میوان داره که که قبول کردین سپاس بو ایو بخیر کاک برایم جان سرتا زور سواست دکین که پیروزی لیه کردین و برنامه کت قبول کردین اما خویل خویا بویم ارزشی چیه برایستی قربانی تو لسرتا کانی سردمی منالی تو بعد دست به کین که تا اوجیگی بزنم سالی 1969 لکانی اسکان لدایک بود اصلاً مکشوف کردنی مالی دکاو تو زپیو نام اصلا و هیچی او یک چکا راستی نشاره تو پاشن او میجو تمنیشه پیموانیه من با خوم زورم پی خوشه همیشهش با خوم آلم که لدائیگ بوی چنم و سالی چنم ده برو هیچ گیشه نیه تمن تمن پیموان بیه بیه شانازی که اینکه تا تمنن هیه بیه ازمون زیادر بیه شهر زایی زیادر بیه
باشە کاک برایم چیت هەیە بۆ گەڕەکی کانیسکان کە تۆ لەو گەڕەکە هاتیتە بوون؟ کانیسکانیشی لە گەڕەکە میلیە جوانەکانی شاری سلێمانی کە ئەم شارە بە درێژایی مێژووی خۆی ئەگەر باسی کەین شارێکی پڕ لە قوربانی گەورەترین قوربانی ئاوە ئەو خەڵکانەش خەڵکی ئەو گەڕەکانە بوون کانیسکان و گەڕەکە کۆن و دێرینەکانی شاری سلێمانی کانیسکان یەشی لەو گەڕەکە جوانانەی هەموو مناڵیم لەو گەڕەکەیا بەسەر بردووە بیرەوەری ئێژگا زۆری تیا زۆریان خۆش و ئێساییەتەوە خەیاڵە بیرەوەری مناڵن زۆریشان تاڵ و ناخۆش بە پێی سەردەم و بار و دۆخەکەی ئەو کاتە ژیانێکی سەخت و ژێردەستی و چەوسانەوە و ترس و تەسی داگیرکاری ڕژەمی لە ناوچووی باس باشە بیرەوەری زۆرم بەڕاستی کاک برایم موردەوردە لە قۆناغی مناڵیەوە بین بەرەوسەر قۆناغی هەرزەی تۆ کەوتیتە ناو دنیای یاری ئاسن و لەژجوانی و ئەوانەوە پێشتر یاری جیمناستیکی پێڵن لە بناڵی لە شولارێکی نەرمم هەبوو تۆزێ بزیێو بووم بە عامود و دیوارە هەڵەگەڕام یعنی لەو مناڵانم کە زۆر حەزم لە جووڵە بوو دواتر ئەوە لە ناو ئێمە شتێکی تازە بوو خۆم خەریکی ئەو یاریانە بوو لە دواییەکانە لە دوای تەواوبوونی پەیمانگای هونەرە جوانەکان وانە کەوتمە یاریکردن یاری ئاسنەوانە ساڵان خەریک بوومووە لە شولارێکی زۆر باش و بەهێزیشم هەبوو بەڵام دواتر بار و دۆخەکان لەبار نەبوون وازم هێنا باشە باسی قۆناغی پەیمانگای هونەرە جوانەکانت کرد تۆ لە وەزبەی یەکەمی پەیمانگای هونەرە جوانە ساڵی 79 ساڵی 86 من لە پەیمانگا بووم 86 بۆ 87 یەکەم ساڵی خوێندنی پەیمانگا بووم لە بەشی شانۆ باشە کاک برایم ئەمانەوە بپرسین شەخسیاتی برایم ئەحمەد یا کاراکتەری برایم ئەحمەد هەمیشە لە وتووێژە ڕۆژنامەوانیەکانە لە وتووێژی تیڤیە وا دەرەکەوێت کاراکتەرێکە جانبی زۆرە باشە بە نموونەش ئێمە لە لیپسنەکانی ترە ئەچینە سەر ئەو پرسیارەکە مەسەلەن تۆ خزمەتێکی زۆر بەرچاوت بە بی ئەی مناڵان و دنیای مناڵان کردووە لە ڕێی کاری دۆ جیهانێکی پاک و بێگرد باشە ئەمە لەلایەك وەکو دەنگخۆشی دەنگی خۆشە ناکرێ یانی دوور لە جیانی تۆ وەکو کۆچ کرد و ساڵح دیلان ئینکاری لەو بابەی خۆت بکەیت ئەمە یانی بە سێبەر دەنگت خۆشە شتێکیش لە موزیک ئەزانی و ئیعلامیەکی زۆر باشیشی باشە ئەوە تۆ وای بینی سپاس دەکەم خۆشەویستی خۆت ئەم جانبانە چۆن لە ئینسانێکا کۆ ئەبێتەوە ئەڵێن شانۆ کۆکراوەی هەموو هونەرەکانە هێندایکی هونەرەکانە خۆم خولیام مۆسیقا و گۆرانی بوو بە مناڵی لەگەڵیشە زۆر ئارزووی کاری شانۆییم کردووە بەڵام چوومە بەشی شانۆم هەڵبژار با بڵێن لەگەڵی ئارزووی گۆرانی وتنم کردووە لەگەڵی ئارزوم کردو فێری یەکی لە ئامێرە مۆسیقیەکان بووم زۆریش هەوڵم ما تا ئەندازەیەک لەگەڵ چەند ئامێرێ خەریک بووم و خۆم هەر خۆم لەبەرەوەی کارم ئەکرد بەشێک دەوام مەکرد بەشەکەی تریشی ئیش مەکرد بۆ بژێوی ژیان هەتا پێیماگاشم تەواو کرد هەروا بوو هیلاکی دەست و پەنجەکانم ڕێگەی پێنایەم ئەوەندە لەسەر ئەو ئامێرانە خەریک بووم یان بتوانم مامۆستایە بگرم تا فێرە بنچکە لە ئەنجاما پێویست بە مامۆستایەکە بێت لە بواری هونەری مۆزیک یارمەتی دەرت بێ هاوکارت بێ بۆی باشتر فێر بیت تایبەت مندێتی وەرگری لە ئامێرێک بەداخەوە من زەحمەتیەکانی ژیان ڕێگەی پێنەیەم بۆی دواتریش خولیاکەم هەر ئەوە بوو کە وەکو ڕاگەیاندنکارێک کارم کرد هاتمە سەر بەردامە هونەرێکەکەن خۆمایەوە کاری مۆزیک و گۆرانی ئەگی ناخۆم تایبەت منیم لە بواری شانۆ هەیە و دواتریش بوو پێی کە لە هۆڵی ڕۆشنبیری بووم ساڵانێکی زۆر لە پساوی ئەو هۆڵە بووم و تەنیا هۆڵێک بوو لە سلێمانی زۆر بێ کار و چالاکیە هونەری فیستیڤاڵەکان هەمووی لەوێ ئەنجامەدرا هەموو کارە ڕووناکیەکان خۆم ئەنجامەدا تایبەتمەندیکیشم لەو بوارە وەرگرت وە لە دوو فیستیڤاڵ لە سلێمانی خەڵاتی یەکەمی ڕووناکیشم وەرگرت کە تایبەتمەندێکی باشم وەرگرت بوو ئێستاش زۆر حەز لەو کاراکەم زۆر باشە هەر لە ژیانی تۆیە بمێنینەوە کاک برایم هەڵە نەبم ساڵی 97 لە کاتی کۆچوڕەوەکە یەکێک لە براکانت شەهیدی ژیانی بەخێت شەهید تیشکێک بخەیتە سەر ئەو لایەنە ئایا خوڵقیەتی تۆ چۆن بوو یعنی ئەو توانە و بڕستە هونەریەت تیاما ئەو کاتەکە دەرەقەتی ئەو کێشە قەتفیەیە ئەو کێشە خێزانیە ببیتەوە کە لە دەوەڵات ڕەنگە ئێستاش ئەو گۆرانیە بڵێم ڕەنگە بۆم تاوە نەکرێ یعنی هەمان ئەو وێنێم لەبەرچاوە کە خۆم چووم جەنازەی
براشەی دەکەم هێنایەوە کە چۆن بێویژدانانە جەندرمەی تورکی داگیرکرد گیانیان لاشەیان هەمووی کردبوو بە خوێن ینی زۆر بە ناشرینانە شەهیدیان کردبوو. ئەو گۆرانی کۆچ من گۆرانی بێژنی بەڕاستی ئەمیشەش وتوومە لەو بارە ئەگەر بتوانم بڵێم خزمەتکارێکم لە باری هونەری گۆرانیە وتم بۆ شتێک بمێنێتەوە ئاوازەکەی کاتی خۆی لە کارێکی شانۆیی کاکەمەمی بورهانقانە کاری دەرهێنانی بۆ کرد خۆم ڕۆڵم تیاابنی لە شانۆگەرێکەیە گۆرانی شیتیابوو بە هۆنراوەیەکی تر داوامە لە برایی خۆشەویست شاعیری ئازیز کاکە ئەحمەد محەممەد کرد ئەو هۆنراوەی بۆ دانای بە تایبەت خۆم پێم وت کە هۆنراوەی چۆندانی زۆر جوان بە سەرقەیەکی جۆن هۆنراوەکەی دانا بۆ گۆرانی لەگەڵ کاکەزانەی مەحموود دەژار دەستی خۆش بێ ئاوازەکەی ئەوە لەگەڵ هاوڕیانم کاکە بڵند خەراخی و کاکە توانە فرەج و کاکە دیاری خەراخی و کاتە لە ستۆدۆی سنتەری گەنجان بوو لەوێ ئەو کارەمان تۆمار کرد منوا تۆمارم کرد وەکو کارێکی و نەریکە خۆم خاوەنی بووم بۆ من کرابوو بمێنێتەوانێ وەکو ئەرشیف بمێنێتەوە بەڵام دواتر فیلمی گێژا و دروست بوو کە برای هونەرمەند هاوڕی خۆشەویستم لێرەوە سڵاوی بۆ نێرم کە ئێستا لە دوورە وڵاتە کاک هاوڕێ مستەفا کاری دەرهێنانی بۆ فیلمی گێژا بکرێ فیلمی گێژاوی لەسەر کۆچ و ڕۆشتنی بێهودەیی ئەو خەڵکە بەژمێنەتی ئەم میللەتە بەرەو هەندەران کە لە دەریای ئیجە بەرقی ئاوە بن نقمە بن و کارەساتێکی زۆرمان لەوانە بینی بۆ بیستووە وتیان بە ئەم گۆرانی زۆر گونجاوە بۆ ئەو کارە گۆرانەکەت بێنە و لە قتاتی ئەو فیلمە ئەکێنە سیناریۆ کارێکی جوانی دەرچوو و کارە لە پێشبڕکێی کورساتە لە ساڵی 2001 بە پێم وابێ بە هەڵیانە چوو بم چوار خەڵاتی یەکەمی هێنا ئەو کلیپەی من چوار خەڵاتی یەکەمی هێنا ئەو کاتە کە یەکەم کلی بۆ خەڵ ئەو هەموو خەڵاتە زۆرە بەرێ باش یعنی گۆرانەکە ئاوا دروست بوو دوایش پێشکەش بە ڕۆحی براکەی خۆم و هەموو ئەوانشکە بوونە قوربانی لە دەریای ئیجە و ئەوانش لەو ڕێگا قاچاخانەی کە ڕۆشن بوونە قوربانی پێشکەش بە ڕۆحی هەموو ئەوانم کردو کاک برایم گۆرانی کۆچ وەکو باسمان لەسەر کرد کە بەکارهێنراش بووە فیلمی گێژە و هەردوو ئیشەکە یەکان گیر بوو شتێکی عاتفی و زۆر بەپێز بوو لەو سەردەمەیە ئەگەر کورتە باسێکی بکەی و دوایش گەورەمان گەی ئەو گۆرانەکە بە کورتی وا دروست بوو کە کاتی خۆی من لە کارێکی شانۆی کە کاری کاک مەمی بورهانقانا بوو ببورن دەرهێنانی ئەو بوو خۆم ڕۆڵم تیاابینی لەوێ ئەو گۆرانی دروست بوو لە ساڵی 1970 وەکو کارێکی شانۆیی لە ڕۆژی جیانی شانۆیە نەهۆڵی ڕۆشنبیری نمایشکرام لەوێ ڕۆڵم بینی وەک گۆرانی مەوت گیتاریشم لێیە کەمێک گیتار مەزانی ئێستا ئەوشم بچێتەوە دوایم گۆرانیە پێم ناخۆش بوو لە بین بچێ ینی نەمێنێتەوانێت زۆر وتیان حەزەکەین تۆماری کەین باوکاری کاکە دیاری قەراخی و کاتە لە ستۆدیۆیەک بوو لە سنتەری گەنجان لەگەڵ کاکە بڵند قەراخی و کاکە توانە فرەج ئەوان کاری مۆزیکەکەیان بۆ کرد کە ئاوازەکەشی برای خۆشەویستم هونەرمەندی خۆشەویست کاکەزانە مەحموود ژار بوو داوامان لە کاکە ئەحمەد کرد ئەحمەد محەممەدی شاعیر لێرە سڵاو ڕێزم هەیە بۆی هۆنراوەکەی گۆڕی بەو شێوەی کە من مەبەستم بوو بەڕاستی پێم وت کە چ جۆرە هۆنراوەیەک بێ بگونجێ هەم خەمێکی لە دڵم مابوو بە لە دەستزان و شەید بوونی و برایم بووە گۆرانیەک و دواتریش لەو فیلمەیە فیلمی گێژا و کە پێشتر فیلمەکە کرابوو پێم وابی نازانم نمایشکرابوو یانە بەڵام کاک هاوڕێم مستەفا وتی حەزەکەی داخلی پێشبڕکێیە بین لە کورسات 2001 پێم وابێ پێشبڕکێیەک بۆ هەموو گۆرانی بێژانی کوردستان چوار پارچە و ئەوانی هەندەرانیش کرا داواین کرد ئەو گۆرانیە بەشدار بێت کە من گۆرانی بێژ نیم هەمیشە و توم ئێستا شێڵێم تەنیا هەستێکی دڵی خۆم بۆ حەزم کرد بە گۆرانی بیڵێم داخلی ئەو پێشبڕکێیە بووە چوار خەڵاتی یەکەمی هێنا پێم وابێ یەکەم بەرهەم بوو کە چوار خەڵاتی یەکەمی بەرێ ئەو گۆرانی ئاوا دروست بوو ئەگەر داوا لێ بکەین لێرە ئەگەر دەنگم گونجاو بێ دەنگ تۆزێ دەمۆبایانی هێشتا هیوادارم زۆر بێزارکرد نەبێ دەنگم ناتکایە دەنگێکی نەرم و باشت ئەڕۆی لەگەڵ شەوانێکی خەمە
لگل رگای کی تما لگل شوانی کی خما لگل رگای کی تما اروی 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 شوکی جیان چرایشی به پیمانا بوچوی اروی لیرا دومان دوبالداری اوارانا بوچوی اروی لیرا دومان دوبالداری اوارانا اروی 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 تاسی غربه و غرهلی پایزانا سرم مستی نگای دوری عزیزانا مرو نبا هورگ لره دلت پرکا لگریانی زور سپاس ببورن دنیا نرزیق یک برای اینجا بروح پاکی همه وانی بونه قربانی هم لدریای ایجا هم به دستی همه دوشبنانی کرد وانی در چهار پاچه به دستی دوشبنانی کرد شهید کراون پیش پیش بروح پاکی همه یعنی دنیا نرزیق و دست خوش بیش زور سپاس جناب وکولانی وزیفیش زور مندو بی سرپرشتی کامل شوینکی مثلا ایرک موزخانی سرای سلیمانی ارکی که زور لسره و ستودوی کابان که امسال کرایه و با کوالیتی که برز و جوان لگل چند شوینی چی که اگر باسی چی؟ اگر با کورتی باسی کم برو بدی که لپوری کل سال 2008 هاوری زور خوشه ایسی هنربند که که صباحی سنتو لیره و زور حرمت میبوی او شوینی دام ازران با بلین برو بدی که لپوری کل زور حولیه او سابن که یک بو جگه یکی بچوک بو دواتر سفری کرد و تاوکردنی کارکانی و ایشانی به من سپرد خوشبختانه لما اوشی کورتا به رویتی کلپوری کردم درست کرد دواتر موزخانی اتنوگرافی که به دست زنکوی سلیمانی و بولگر رز خوشویستیم بایان که زود دلسوزانه پرسته بایان موزخانی اتنوگرافی سلیمانی مرگرد بم دوائنش استودیو کابان یکی لهر استودیو باشکن و برسترین کوالیتی و امری و باشتری اندرزاری دنگیش کاری در سرکات با خزمت به هنری کردی به موزیک و گرانی کردی و به هنرمندان و با کشه برکه یکی زور باشیش لگل بازار هم در روی نرخ و هم در روی کوالیتی امریکانی و او استودیو هم دامزران که دو سه سال و سرقالی بون براستی سرپرشتی هم جگه ناکم ایرش سرای سلیمانیه چرمانگی که بردوام لیرم روژانه لیرم به همه روژانه کپشو لیرم بوی بخن سر پی خوی به داخل و دوای تعبون و نوجن کردن وی بینای سر چند سال که چاله کسی تیانیه یعنی بر ویرانی رواد خوشبختانه هنی جگای تازه تیاد درست کرد و باخی تازه و گرنگیدن به جوانی ایره و با اومدی که ایره سرای سلیمانی به موزخانه کی نیشتیمانی و نیازه بی که نموزخانه که تایبت بی به سلیمانی مجوی سلیمانی ل دامزرانی و درست بونی و بنیادنانی شهری سلیمانی سردمی بابانیکن خوناق با خوناق تا خوناقی شیخی نمر یکم ملیکی کردستان و درزبونی یکم دولتی کردی یکم حکومتی کردی لباشور برا برایتی ملیک محمودی نمر تا ایتا خوناقی تازه و شورش یک لدوائی ککان و حتی شورشی نوی و حتی ام خوناق تازه ایمیتی این بنیازین ام موزخانه بیت بشه کی زور گرن لمجوی سلیمانی دست خوش بی اشتوانین اصلا در جگه تر هی موزخانه اتنوگرافیک هی اگر لگر هاوریانی به نگره پیتان خوش ببشین او جگهش ببینیم موزخانه ای که جوانه دواتری سردانی استودیو کابانه که این که لستودیو باشکن که تازه دروز بود زور زور باشه پیما خوش اروی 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 لگل شوانی کی خما لگل رگای کی تما لگل شوانی کی خما لگل رگای کی تما اروی اروی
خوشویسان ایسر لموزخانه اتنوگرافین سر با برو برایتی کلپوری کرد که برو برایتی کلپوری کرد چند سالگ لمو بر لسردسی برز ابراهیم احمد بنیاد نرا وردکاری بنیاد نانکی که لمباریش و ارکیکی زور زوری چیشا تاوکو ام موزخانه با خزمتی کلتوری امولاته هات بون ایسر روی دم مانکین لکاک ابراهیم کاک ابراهیم تأسیسات و وردکاری ام دامزرا و ثقافی و کلتوری با که گرده و چون بوا؟ بله، اگر اماجه که کرد با او بین خوی خانوکه یکی لخانوکونکانی شهری سلیمانی ها که میجو که زیادتر لسوده سال درست بونی ام خانوه خوشبختانه حولی که زوری دلسوزان ها بو کاتی خوی لناوراسی حفتاکانه که ایره بکرت موزخانه یک و نهیلن برو خیب مینیتا و نوجن کراوه بله چنجار اگ نوجن کراوه بداخی شوه چنجار اکی بر تالان و دزین کوتوه لو کیش و آجوانی کبون، او شروع سالی توی بابلین هفته کانو کاملا کیش و گرفت تا بکه ایرش بر تالانو بر اوکو تو که کاملا استعمار کانی اوکات تالانی اکریا سردمی داشتی کاری بعض بود، بلام لحنت بار دو خا امنیت باش نبود، کاملا دکتر سکانی بداخو کات خوی تالان کردن یساش خوشبختانه مدعوی که زن کوی سلیمانی سرپرستی ام جگای کرد دعای من بود مبارزه کلپوری کل سلیمانی ام جگای من ورگی تو با فرمی کرمان سبب رو بده که خو من که نزیک بود کار کاین نزیک بله ایم و حزمان بام جور کارش بود لذای او کاملا کرسی اجگاه زورم با کریمن یعنی زور لوشتانی که ایم او کم نتوه خوانی بودیم یعنی با کار من هنها و مرجج نیه چکا زور لو کرسانی نیوم و زخانه که این رنگ کرسی دسکردی کرد نبند، دسکرایی کرد نبند. بلام دهان و صدان ساله لناو اما بکار هاتوا. وکو کرسه که میجوی اما زور پارا سومانن. ناو بینا که بداخه و زور آمادنیه بو ای کاری و نگری تیاب که این کاربانیه ناو تاریکا وگر نا پیم خوش بگه در فتی تر هبه بردامی تر هبه لسروی سلسر موزخانه که و کرسه و کلو پلکانی و او همو اشتبادن خیلی ناو موزخانه که حل جیره و همو کرسن که اکری براسی زیاتر بیان پارزه این شونه که گنجاو نیه جگه که پچوکه اما چند ساله لیمو برداوه من کرد که ام جگه نوجن بکریتا وانه چون که برای اوه چه خراب بیه بداخوه ابه نوجن بکریتا و بلام ام بارو دوخ سختی آبوری ها تا پیش همو کارکان وستا ولی او نچوات شوی اوشا کاری ایرش وستا یعنی کاری نوجن کردن و که بداخو وستا لبرو سا دامان خستو بو اوه روی اوینی میوان به تجور و ببینه لبرایش تکان زو زورن و نو جوره کنش من همی کردو با کرسه و کلو پلو اوشتانی که روشانه یعن بردوان با دوای اگر این بایی بی دوسی نو کوی که نو دیره با کلپور کردنی یا با ارشیف کردنی ام اثر میجوانه که جناب ایسا خمیلی اخوی تو بو با هولو خمی که گوره للای جناب کاری فردانیت ها، کاری شخص لولات ها یا نخیر، نخیر کان وزارتی روشنگیری اوانه نخیر، هیچ برنامه حکومت برنامه اینیه به داخل مزور کادو تو مبا نکوینا گلی و گازنده بلام اما کاری دولت ها اما کاری تنیا کسی نیه من با مزاجی کسی خون بیم حزم لعیشه بی کم اما بله برنامه کاری دولت ها بیه و بطایبه لبرنامه کاری وزارت که بیه کلای وزارتی روشن بیریه اما وزارت ها پارزگاهی لکلتور و فرهنگ و کلپور هم امشتانه که اما بله هیکلی ام وزارت ها لبرنامه ها لدارشنوی برنامه وزارت ها که هر وزیره که برزی دار کم ترخمه کن یک بدو یک لوزیر کن نه هی بلام کم ترخمه کل سیستم که آیا لیره بد آخه یا سایه نیه حکمت یک نیه عقلی باو بشه که میجوی ایما امیا سرچاوی ایما امیا اما نه به شکل لکلتوری ایما لکلپوری ایما و نکری فوتی لولاتانی دنیا زودترین گرنگی به جور کرسه و کلو پلالین که بدر جایی میجو امن توان خویم بکاری لناو او کرسانی لناو مالا بکار هاتون او کرسانی لپیش دستکان و استکانی سردمانی خود رو سی کردون او کرسانی لکاری کشاورزی کشتوکالو امانه بکار هاتون همو او کرسانه خزینه یکن گنجینه یکن بو امن توانی و ابی بمینه تو بپارزه ایما خوشبختانه پارستو مانه باشه جگه که هی زور باش پارستو مانه بلان واب را ورده ورده لبینه چه لبروی زیاد لپین شش ساله مو برم دوام کردو ام جگه نوجم کرده و جگه که شیا و گنجابی او هواکی گنجابی سردی و گرمی گنجابی تبوتوزو اوانه لینه نیشید بابلین
جۆرێک دەرمان هەیە پارێزگایی لەو کەرەسە کەلوپەلانەکە ئەبێ بیرشێنی بمێنێتەوە بەڵام بەداخەوە ئەمە هەولی تاکە کەسی خۆبە لەگەڵ برابرسم کاک محەممەد پاکش لێرە وەک لێپرساوی ئەم مۆزەخانەیە داماناو لێرە کارەکە زۆر لە سۆزانە کارەکە هەموو ستافە بەڕێزەش لەگەڵ یاتی بەڵام ئێستا لە دەسڵاتی ئێمە دەرچووە ئێمە کارمەندێکی دەوڵەتین ئەبێت دەوڵەت دەرک بەوە بکا کە نێڵێم کەرەسە کەلوپەلانەتەوە ئێمە ئاگادارمان کردوون چەند جاری ئاگادارمان کردوون چەند ساڵەوە پێش ئاگادارمان کردوون بەڵام بەداخەوە دڵسۆزیەک نییە و لێپرساوێتیەک نییە بەرامبەر بە پاراستنی ئەم شتانەت کاک برێن باشە باس و خواستمان کرد ئەوەمان کرد دیارە مۆقیع و لۆکیشنێکی کە هەیە بینەرانی خۆشەویست ستۆدوی کابان وڵا بەردەوەی بچینە ئەوێ ببوورە بنووسم ئاماژە بە دوو پرۆژە بم کە چەند ساڵی ڕۆژەکانی سلێمانی پێشکەشمێکی لەوانکردەوەی خانەیەک بوو بەناوی خانەی تەمەن ئەم خانەیە ماڵێکی زۆر جوان شێوەی ئێرە هەبوو ماڵێکی گەورە کە نۆژەن کرابەوە شوێنەواری سلێمانی دەستیان خۆش بێ نۆژەنیان کردبووە بۆ ڕزگرتن بە تەمەەنەکانی خۆمان لە دایک و باوکی خۆمان لەوانی لە تەمەەنان بۆی لە ماڵەوە بێزار دەبن لە بەردەگا دانەنیشن بە ژنوو بە پیاوە یان پیاوە بە تەمەەنەکانمان جێگایەک نییە بچنی دانیشن بەنیاز بووم لە سلێمانی جێگای بکەم و بە ناوی خانی تەمەەن بۆ ڕزگرتن لە بە تەمەەنانە لەبانی تا ئێوارە بێن ئەم ئازیزانە ئەم باوکو دایکانی ئێمە ئەم کەسە بە ئەزمونانی کە خزمەتی نەتەوەی ئێمەیان کردووە خزمەتی نەوە بنەوەیان کردووە و هەمووشیان ئەرشیفێکیان پێە پڕن لە قسە هەیە بەهرەی زۆر جوانی هەیە ئەمیز لەم جێگایە کۆیان بکەمەوە ڕۆژانە قسەکانیان ئەرشی بکەم ئەیبوونە قسەکانیان تۆمار کەم هەیە دەنگی خۆشە هەیە شعرەڵێت هەیە بەسەرهاتی زۆر خۆشی لایە هەیە گەنجینەیە کە لەوەی کە کۆمەڵێک بەسەرهات و سەرگوزشتەی زۆر مێژوویی یان ئەوم و کارە ساتانی کە بەچوی خۆی بینیوەتی ئەمیست ئەم شوێنە دروستکەم ئەم کەسە بە تەمەەنانە لەوێ کۆ بکەمەوە ڕێزان لێ بگرین کە شوهوایەکی هوەری مۆسیقا گۆرانی هۆنراوە خوێندنەوە بە سەرهاتی خۆش ناخۆش بە هەموو شتانی کە لە ژیانی خوان ئەم بە تەمەەنانە بینیوانە لەوێ ڕۆژانم ئێمە تۆماری کەین ئەوان قسە بکەن و ئێمە تۆماری کەین وە کە شوهوایەکی زۆر جوانیان بۆ دروستکەین بەداخەوە شوێنەکە درا بە کەسێکی تر بۆی کاری تیابک کاسبی تیابک پرۆژەی ترم کە زۆر گرنگ بوو داخستنی ئەو شەقامانی دێنم ناو سەرای سلێمانی ئەوە خۆتان لەسا لە سەرا ببینیتان لە هەموو وڵاتێکی دنیا ناوەندی شار ئەکرێتە شوێنێ بۆ پیادەڕەبی دروستکردنی ئاوهەوایەکی پاک کەشێکی هێمن و ئارام بۆ کەشێک کە خەڵک بە ئارامی پیادەڕەوی پیابکە پیاسەی تیابکە بە ئارامی لێ دانیشی ئێمە ناوەندی شارەکەمان ئەوەندە قەرەباڵگە هەر لە شەقامی مەولەوی کە دێیت تا ئەو سەری شەقامی مەولێ ڕەنگە بە نیو سەعات نەتوانی بێبڕیت ئەمویست ئەم شەقامانە داخم نێڵین سیارە هاتوچۆبکە ئۆتۆمبیل هاتوچۆبکە پیای بێتە شوێنێکی پیادەڕەوی دوور بێ لە دووکەڵی سیارە و لە تەپورتۆز و خۆڵ شۆستەکان تۆزێ پاتر بکرێ جادەکان جوانتر بکرێەوە لە بەرنامە ما بوو ئەسب و عەربانە بێن و بە یادی جارانەوە سەردەمی یەکی لەو عەربانە نشمێناوە کە ئێستا لێرە بەداخە و دامان پۆشێ بۆی لەبین نەچێ تۆزە زەحمەتە لابردنی ئێستا لێکێنە بۆی ببینن ئەمیز ئەم جۆرە عەربانانە بێن بۆ ناو سلێمانی ئەسب و عەربانە بخەین و ئەم شەقامانە ئەوانی کە زۆر ناتوانن بڕۆن بەپێ ئەتوانن بەم ئەسب و عەربانەی تا ئەو جێی ئەتوانن بڕۆن یعنی هەموو ئەو شەقامانی دێنەوە سەرای سلێمانی بە چواردەوریە بۆ مەسافەیەکی زۆر ئەمیز دایخێنە و شەقامانە داخێن و خەڵک پیادەڕەوی پێ بتوانێت هات ماچووی تیاپکە ببورێن بەداخە ئەو پرۆژێش سەری نەگرت و ئەم بارە دۆخە سەختە ئابووری هاتە پێشکە ئەو پرۆژێشم پێشەش کرده بوو تەقریبەن پێنج ساڵە مەوبەر چوار بۆ پێنج ساڵە مەوبەر بۆ ئەویش وەستاوە زۆر زۆر بەداخەوە کاکە برایم ئێمە دەردە دڵمان کرد باسی ژیانی من زۆرە ئەوەی تومانە یەک لە ملیۆنیش نییە باسی کۆمەڵێ بەسەرهاتی عاطفی و ئەوەمان کرد من ئاگدارم لەوەی تۆ بەپەنای ئەو ئیشانەشەوە یەکێکی لە پیاوە زۆر قسە خۆشەکانی شاری سلێمانی ئەوەم ڕەنگە پیاوێکی قسە خۆشی هەمیشە خۆشمەشرە بوو ئەوانەی لە مەجلیسەکانە بەڕاستی بەڵام مەوقعێکی تر هەیە لۆکیشنێکی تر هەیە کە جەناب سەرپەرشتیار و سەروکاری ئەوێت کردو زۆر ماندوو بوویتە دیسانەوە بە دامەزراندنەوە کە ستۆدوی کابانە ئەمساڵ بە بەرسرین کوالێت لە شاری سلێمانی کرایەوە اینجا ئەگەر پێت خۆش بێ بچین سەرێکی چاوان ڕەنگە هەر بچین ئەوێش ببین و پیشانی بینەرانیشی بین ڕەنگە گونجاوتر بێت چەند لێرەوە دوورە جێگاکەی زۆر دوورە لێرە بەڵام بە پێ ناڕۆی ئۆتۆمبیل هەیە ڕۆین و لەوێشە جێگای بین و گفتوگۆکامان لەوێ تەواوکەین و باسێکی گرنگی ئەو ستۆدیۆش بێت
بینەرانی خۆشەویستی پرۆگرامی هونەر و ژیان، ئێرەش ستۆدیۆی کابانە کە ستۆدیۆیەکی کەلەپوریە، بە کەلیمەی مانا کاری هونەری باشی تێدا دەکرێت بۆ لە مەودوا. یەکێکی ترە لەو لۆکیشنانەی کە کاک ئیبراهیم ئەحمەد زۆربەی کاتەکانی لێرەدا بەسەر دەبات بۆ دروستکردنی یاوە بەرهێنانی بەرهەمێکی هونەری. با ڕووی دەممان بکەینەوە کاک ئیبراهیم، سەرەتاکانی بنیادنانی ئەم ستۆدیۆ چۆن بوو؟ تاوجێ ئاگادار بووین زۆر ماندوو بووی هەتا ئەم ستۆدیۆ هاتە سەر قاچی خۆی و کەوتە بوون. بەخێبێن بۆ ئێرەش ستۆدیۆی کابان. دیارە بە شانازیەوە، ئێرە جگایکی هونەری بە شانازیە و ناومانە ستۆدیۆی کابان بۆ ڕێزگرتنێک بۆ بنەماڵە گەورەی شاری سلێمانی، بنەماڵە هونەری گەورەی شاری سلێمانی، بنەماڵەی کابانەکان کە خاوەنی کۆمەڵی هونەرمەندن کە لە لووتکەیا بوو لە مامۆسا کەریم کابانی خوالێ خۆش بوو، لە هونەرمەندی شەهید مامۆسا قادر کابان، یادیان بەخێر بێ مامۆسا جەمال کابان، زۆر لەو ئەزیزانی ترکە خێزانێکی هونەری گەوری جوان و نازناوی ئەم شارە، ناسنامەی شاری سلێمانی، بە خۆشحاڵیەوە لەگەڵ برای بەڕێزمان کاک بابەکە دڕی کە بەرەبەری گشتیە اختیاری یەکەمی ناوەکە و بەڕێزە بوو. دوایی منی زۆر پەسەندم کردوە، زۆر پێم باش بوو. نامانە ستۆدیۆ کابان، ئێرە نزیک بە 3 ساڵە سەرقاڵی دروستکردنی بووم لە جێگایەکی دروستمان کرد لە نێو ئیدارەکەی خۆمان، بەڕێوەرتەکەی خۆمان. گونجاو نەبوو شوێنەکە گواستمانەوە ئێکسا لە ناو تەلاری هونەرە، ستۆدیۆی کابان لە ناو تەلاری هونەرە. ئەمە دەرفەتێکی باشە بۆ کارکردنی ئەوان جگەلەوەشکە ئەندازیارێکی زۆر بە ئەزمونی زۆر باش کاکە میران میرانی کە ساڵانێکی زۆر لە ئەوروپا بۆ کاری بۆ زۆربەی هونەرمەندانی هەر چوار پاچێ کوردستان ستۆدیۆی هەبووە. سا ئەو ئەزیز و خۆشەویستە لێرە کاری تۆمارکردن نەکات. من وەکو بەرەبەرێک ئەم جێگایم دروست کردووە و سپاردوومە بە ئیشکردن بۆ ئەزیزان بە ئومێدی کاری باشتر، بە ئومێدەوەی کار و بەرهەمی زۆر جوان و کوردی تیا بکرێت. ئومێدەوارین کاک ئیبراهیم. ئەونەی بزانین تۆ لە کەلەپورە، لە ئەزموی دەوایرە، لە بەڕێوە بردن وەگلایەنی ئیدارە، لە کەناڵە ئەعلامیەکانە کە دواتر دێینە سەر مژاری تەسیساتی کەناڵە ڕاگەیانەکان، هەمیشە تۆ داینەمۆیەک بوویتە بۆ مۆزوعانە. چۆن بە کوردی تۆ ڕچەشکێن بوویتە لەلایە و دووهم هەموو شتێکت لە ئەرز و لە ئەرزێکی گڵینەوە هێناوەتە بینا و هێناوەتە بوون کە بووە بە مؤسسە، بووە بە دامەزراوە، دوای خۆت جێ دێشتوە، ئەمەت کردووە. کۆمەڵی خەمیشت لە خۆتا کۆ کردوەتەوە، یعنی ماندوو نەبوویت لەم جۆرە کارانە، ڕۆژێ لە ڕۆژان تووشی ماندوێتی و تووشی سەرێشە و ئەو جۆرە بابەتانە نەبوویت. بەلەش ماندوو نابم، یعنی هەمیشە کەسێکم بزیوم حەزەکەم بجوڵێم، زۆر حەزەکەم بجوڵێم و هەرگیز لە جوڵە ماندوو نابم. بەس ئەوەی ماندووە بێ مێشکە، مێشکی بە چی ماندووە بێ؟ بە کاری نادروست و نابەجێ، بەو نابەرامبەری و ناعەدالەتیەی نایەکسانی کە ئەیبینی، بەوەی کە کەسێکی باش لە شوێنی باش جێی نابێتەوە، ئەبێ کەسی خراپ جێی بێتەوە. لەبەرەوەی ئەم کەسە خراپە ملکە چە بۆ هەموو فەرمانی کە لەسەر خۆی پێکرێ. بەڵام دڵنیام لە من و لە هەر کەسێکیش کە باش بێت، ملکەش نابێت بۆ هیچ فرمانێگەر باش نەبێت. من لە چوارچەوەی ناو حکوومەتە کارەکەم بەڕێبەری لە بڕێبراتی یەک سەر بۆ زاتی ڕۆشنبیریە، بەڵام ملکەچی هیچ کەسێک نابم، هیچ فەرمانێک نابم ئەگەر دروست نەبێت لە بەرژەوەندی چوارچێوەی کارەکانی من و لە خزمەتی نەتەوەکی خۆمانە بێ، هەر کەسێ لەسەر خۆمە بیکە ملکەز نامم بووی. ئەو پەڕی من لە جێگاکە لاچم، بەڵام ئامادە نیم کاری خراپ بکەم لە پێناوی بژێوی ژیانم دابین بکەم. ئەگەر بۆ دوای بژێوی ژیان ما بگەڕ ڕامایە، ژیانی من لە زۆربەی هەموو ئەوانە باشتر بوو، ئێستا لاف و گەزا بە سەرۆت و سامانەکانی و لێن ژیانم سەد بەرامبەری ئەوان باشترە بوو. بەڵام من لەبەرەوەی کاری هەڵە قبول ناکەم و فەرمانی نابەجێ قبول ناکەم، کاری کەسێکم نەتەوەیانە کارەکەم، بۆ بەرژەوەندی ملەتەکەم کارەکەم، لەناو خەڵکی خۆم دوور نەکەوتومەتەوە و تا ئێساش بەم حیزبە بە حساب نەتەوەیانی خۆمان هەمانە، بەم حیزبە کوردی و دەسەڵاتە کوردی هەمانە. من باجی نەتەوەی بوونی خۆم و کوردبوونی خۆم و باجی ڕازگۆیی و باجی ئەوە دەم کە ملکەجنی بۆ هەشت فرمانێکی خراپ. کاک ئیبراهیم، بۆ مەسەلەن بەرەنگاری خەڵکانی نەتەوەی و پاک و ناسیۆنالیزمە بنەوە، مەسەلەن ئەمە لە کۆنەوە ئەم شتانە هەیە و تراوە کە تۆگە لە جێگایە کابووی، ئەو جێگای بەبێ گەندەڵ و دز نییە. کەسێکی باش ئەبێتە هۆی ئەگەر بیوێت چاکسازی لە جێگاکە ئەبێتە هۆی شێواندنی، کەسە باشەکە پشت و پەنای کەمە، ئەوانەی کە پشت و پەنایان زۆرە دز و گەندەڵەکانن.
اوانه امین نوانه لبروی کاری گورکان میسرکن بس من آماده نیم روژه درو با کسی کن آماده نیم لپنه و معنوی خوم لجگه که بوی پاری و نان زیادر بخوم بمین مو ملکت چی قبول کم درو قبول کم خیانت قبول کم کاری نادرست قبول کم لکارکی خوما من بشانازی ولی مو بر ربرتی من کاری تیاکم خوم درستم کردو موزخانی اتنوگرافی سالانه که زور خریکم کرسو کلو پلی زوری بو کوکم و خوم مورم گرتو تو ام ستودیو هنری بینی که من نگورانی بیشم نگورانی شلم با برادرانم همی گوتو اگر من لیره روش گورانی مود بم کنه درو نبرو با خوم درست نکردو با خوشویسی هنرمندانی کردو هنری نتو کم درستم کردو که نزیک با 3 سال بگره زیادریش من شرم نسر کردو تا ام جگه درست بیبو اوی هنرمندانی نتو که من نتنیا لسلیمانی لدرو سلیمانی پرچکانی کش اوی بم جگه رازی و ایره ازانه بی لیره کار جوانه کنین تو مارکن لبرو همین با خدمتی خلق کردو با خومم نکردو نمونه زادم اوی برای زدوتت بله سبین کسی که کن به حاکم بسر همو شنانه و ایم خو حافظ و کل لحن دی جگای تر که لدزگای علامی کارم کردو دین سر اوم شاره ایم بین سر وزگی که تری جیانت های بد لسالی نوات و حود بدواوا دامز راندنی خاک تیوی دواتر دوای 3 سال کورتسات بدوایا هاتو دواتر لکورتسات هتاوکو حالا نبم 2011 ارتباطت مابو لگلا تاو جیگیشی بزانم او کرست سرطا یعنی که او کاد ها تو لترکیه و هینات باشا بو خاکو بو کورتساتیش باسه که اما من باکی بو کورتسات ببوره باسه که اما ما باکی اتوانین لسردمی خاکه و مثلا بدوین حتا وکو 2011 من لسالی نوسی و بفرمی لراغان دنکانی یکی تین شمالی کرسان بشانازی و کارکم لسالی نوسی و لپیش شاری نوخو همو او رو داوانی رویا لرادوی بوم دواتر هاو کاری که باشی تلویزیونی گلی کرسان زور کاری ارشیفیه بوا یکی لوانا درست کدنی صدی دوکان بو که درست کری او سردم اللہ 45 کانا بوین گیراوی دنگ و رنگ کاتی خوی بردم با گلی کرسان بداخوا تیاد شو فوتا هاو کاری که باشی او لکاری تو مارکدنی هنی برهمی ها که لدر و کلی بکر او سردم بکاری که زور ساد و ساکار کرا من هاو کاری زیاد کاری روناکی مکر بویان کانالی خاک هر واقع دام زرکی که لکانال هر جوان کان مبراسی با گروتینه کو دنگ و رنگی که تازه و حتی میدانو کاملا گنجو کسی با سریقی جوانو کانالی که زور جوان با من لیوه کاری دوبلاج ملیه و دست بیه دوبلاج فلم کارتون بودن داما بین سر بابتی دوبلاجی اوزا با بین سر کورسات حتی کورسات دروز بود من پیش باسم کروتم سالانه که زور برای بری حالی روشن بری سلیمانی بوم تایب المدی که باشم لکاری روناکی ورگرد و دیزاینی روناکی و جبه جه کردن و دیزاینا کاری شانوی و همو اوکا و رو چالک یا هنری و فستیوال و همو کارانی لکره لحالی روشن بری و بلین تنی او حاله بو بردوام کارو چالکی و فستیوال و کارو کبو نویتی بو همو کار هنری کانی خوامم کرد بطنی او مندوش نیا بو از بونه که باشم مرگرد و تا دو فستیوال باسم کرد که دو خلاتی یکمی مهنا لکاری رو نکیا لبرو کورسات داوان کرد که لدامزرانی کورسات دامزران 2000 داوان کرد چم لیو کار بکم و خوشحالی و ماموسا سرکار ازل لیو بو هنرمندی خوشحالی ماموسا سرکار داوای کرد کب چم لیو جگای دوام کم لکورسات دوام کم و خوشحالی و قبولم کردو او باشم دروس کرده و هم لخاک هم لکرسات که خویلی یک دزگاه بود تاکو جا بونه و پی او متمالی هم بو شارزایی هشم بو نردیانم بو ولاتی ترکیه که نزیک بمانگی لیه بو تا توابی او امیرانی که پیوز بو تا بد امیری روناکی و میکسر و آنه
لە وڵاتی تورکیا هێنام. ئستۆدیۆکانی کورسات زۆر کارم لە ئستۆدیۆکانیان کردو، تەواوی ئستۆدیۆکانی وە سێ ئستۆدیۆ هەبوو، دوانی هونەری بوو کە ئستۆدیۆیشی هەواڵی بوو، کاری ڕووناکی و دیزین و هەموو ئەوانە کاری خۆم بوو. هەتا لەگەڵی شا بەردەوام خەریکی کاری دۆبلاژی فلیم کارتۆن بوو. مە فلیم کارتۆنانەی کە لە کورسات دابەزی و خەڵک گەورە و بچووک ئاشکی بوون و بینی جوان لێگرت تا دواتر بەرنامەی ئاوێنە دروست باشە. بەرنامەی ئاوێنە بەرنمەیە بوو لە هەر چوار پارچەی کوردستان دەنگ و سەدایەکی هەبوو، هەتاوەکو ئێستش کارتێگەری لەسەر هزری تاکی کورد هەیە کە ئێوە کۆمەڵێ تەلەبە کۆمەڵێ فێرخواسان تەسقیف کرد لەوەوە، بە ڕۆشنبیر کرد لە باری هونەریەوە. بەرنامەی ئاوێنە، حدودی بەرنامەی ئاوێنە چۆن بوو وە دواتر بەرنامەی میلۆدی و دوایی ماڵ ئاوای لە کورسات؟ بەرنامەی ئاوێنە بیرۆکێکی زۆر جوانی خاتو هێرۆ بوو. بەڕاستی بیرۆکێکی زۆر جوان بوو کە بۆ گەنج بوو، ئەو گەنجانی کە دەنگیان خۆشە و دەرفەتێک نییە، دەواازەیەک نییە لێەوەی کارکەن. منە و بەرنامەی بە من سپێرا کە دروستی کەم و ئامادەیکەم و پێشکەشی کەم. خۆشببختانە تا ئەندازێ گەتوانم بڵێم بپێی ئەوەی کە من لە ناو خەڵک بووم و خەڵک باسی کردو یان گوێبیستی بوومەتەوە، تا ئەندازەیەکی زۆر باش توانی بووم سەرکەوتو بووم و خەتیبێکی باش، بێژەرێکی باش، ئامادەکەرێکی باشم لە بەردامەکە و بتوانم دڵی خەڵک ڕاگرم و خۆشەویستیەک دروست کەم کە لە چوار پارچی کوردستان و خەڵک هاتە و بەردامەیە بۆ گەنج بوو، بۆ دەنگی تازە بوو. ئەو بەردامەی بەردەوام و تا تەواجێ خۆی گرت. من وەستانم بە ئومێدیەوەی کە ناکرێت تۆ چەند ساڵی لەسەر ریتمی لەسەر شێوازێ شێوەی بەردەوامی، وەستانم بە ئومێدیەوەی گەشەی پێ بم گەورەتری کەم بەردامەکە. کردمە بەرنمەیە و نووسراوێک پێشکەش بە ئیداری کورساتم کرا و کاتە. دوای برادرێکی من هەمان ئەو نووسراوەی منی پێشکەش کرد بوو کە پێش ئاوت بوو ئەو بەرنمەکەی کاکبی ئیبراهیمە و لەبەرەوە ناکرێت ئەم جۆرە بەرنامێ بکەیت، بەڵێن یا و جۆرەی تر ئیشکات و بە هەر حاڵ هەمان ئەو نووسرا و بەرنامەی من کرا بە بەرنمەیەکی تر و منیش وازم دێنا. بەرنامەی میلۆدی هاتە پێشوە کە بۆ دەنگە ناسراوەکان و بۆ هونەرمەندە ناسراوەکان بوو. خۆشببختانە من ئەگەڕام، ینی هەموو پارچەکانی کوردستان ئەگەڕام لە باکوور و خۆراوا و ڕۆژهەڵات و بەتایبەتی ئەم بەشەی خۆشمان ئەوانی کەون بوون ساڵانێک بوو ئێمە گوێبیستی دەنگیان بووبووین، بیرەوەریمان هەبوو لەگەڵیانە، ئەگەڕام بە دوایانە، ینی هونەرمەندمان هەیە لە ڕۆژهەڵات یان لە باکووریان لە خۆراوە. بۆ خۆراوای کوردستان من خۆم چوو ماوەیەک مامووانێ لەوێ شەش بەرنامە بەزی دەوڵەتی سوورییەوە کرد کە زۆر قەدەغە بوو بەرنامەکردن لەوێ. واگەر بیگیرامە بە پێ هاڵانی کە لەوێ پیاوتم ئەگەر بیگیری ئازاد ناکرێەوە لە سێدارەژە دەی لەسەری جلی کوردین برده بوو لێرەوە، تەنیا خۆم چوبووم لەگەڵ هاوڕەیەکم کە لە شاری دهۆکەوات لەگەڵم. لەوێ توانیمان ئەم هەموو ئامێر و کامێرە و ئامێری دەنگ و ئەو هەموو هونەرمەندانی ئێوە کۆ بکەینەوە لە چەند جێگایەکی کوردستان لە خۆرئاوا. شەش بەردامم کرد و سەرکەوتوانە بەردامەکانم هێنا لە کورسات دابەزێ و کاتە. ڕۆژهەڵاتی کوردستان زۆر گۆرانی بێژ بووە لە گوند دانیشتووە، چوم گەڕاوم گوندەکەیم دۆزیوەتەوە لەوێ چوم و زۆر خۆشحاڵ بەبووی کە من لە سلێمانی و لێوە هاتوم بە دو ئەوە بگەڕێم. زۆری پێسەیر بووە، زۆریانم دۆزیوەتەوە لە ڕێگای خەڵکی تر ئەوانی کەون بوون. ئێستا ناوەکان زۆرن ڕەنگە هەمووی لە یاد نەبێ، بەڵام هونەرمەندمانێ ساڵانێکی ئێجگار زۆر دوور بوون لە بەر چاوی خەڵک و کەناڵ ئاسمانەکانیش تازە دروستە بوون. بەڕاستی دەرفەتێکی باش بۆی ئەم بەڕێزانە بێنەوە سەر شاشە و خەڵک ئەم دەنگە خۆشی کە بیستوتیان لە ڕێگە رادیۆ گوێبیستی دەنگی بۆ جاری تربێ ئەم کەسایەتی ئەم هونەرمەندە ببینێت. باشە کاک برایم، وەکو ئەزموی کاری فلم ئێمە فلمێکیشمان بینی، تۆ ڕۆڵەتی ئابینی فلمی هەتاوە بووی عادل عەزیز بوو، ساکار عەلی بوو، تا ئەو جێگەی کەبیرم بێ، ئەم فلمە چۆن بوو بەشداریکردن؟ بەدرهێنانی هادیل مەهدی بوو. من دوو کار مەکرد، هەم ڕۆڵێکی سەرەکیم هەبوو وەکو نواندن، ئەمیش کاری ڕووناکی مەکرد. لە گوندی گەڕەدێ کرابوو لە ناوچەی شارباژێرە، ئەو گوندە جێگایەکی سەخت بوو. کارەبای ئەبوو کارەبا ڕاکێشان بە کێبڵ بچمە سەر و عامودە بەرزانە، هیچ وەسایلێکیش نەبوو، خۆم بە عامودە هەڵەواسی و کارەبام چەتاڵە کرد کە دوای زانی بیانە من بەم شێوە مجازەفم بە ژیانی خۆم کردو بۆ کارەبا. برادرێت دەستی کرد بە گریان، ینی کارەکەی بینی وتی چۆن ئێوە مجازەفەتان بۆ کوڕە کردو بەم جۆرە؟ ئەو تووی خۆی حەزی کردو بۆ سەرکەوتنی کارەکەی ئێمە نەوەسین، ینی کارەبام ڕاکێشە، ئامێری ڕووناکیم دابەشەکرد بە شوێنەکانە. کاری ڕووناکیکی زۆر سەخت بوو، بەتایبەت فەسلی زستان بوو ئێمە ئیشمانە کرد، ینی بەو تەڕی و بارانیە جۆری ئیشم لە کارەبایە کردووە، بە ڕاکێشانی کارەبا کردووە بە چەتاڵکردن.
کە پێم وابێ هیچ کەسێک گە تۆزە بیرکاتەوە نایکەن چکە زانێت تیاچێ بەڵام من بەختم مەبوو خۆشبەختانە سەرکەوتوانە کاری ڕووناکیەکەم بەنجام گەیانی و لەگەڵی شارڕۆڵێکی سەرەکیم هەبوو ڕۆڵی سەرەکیم هەبوو لە فیلمەکە زۆر زۆر باش بیرم نەوە بە زۆر فیلمە چەند جارێک پێم وابێ لە کورسات ئەوەش تایبەت مەدێکی خۆم بۆ کە لەباری شانۆیە بوو بەڵام بەداخەوە ڕەنگە کارەکانی تر ئەوەنە دابەش بوون بەسەر هەندێک کاری کاری ڕووناکی و دۆبلاژ و فیلم و بەرنامە و ئیشکردن لەگەڵ مۆزیک و گۆرانی وانە نەپرژامە سەرەوەی زیاتر کاری نواندن بەردەشێکی تری کارەکانی تۆ کە نوقف و قوتی دەرکەوتنی تۆی لە چەند ساڵی ڕابردووە پێ درک پێکردیا واڵا کرد بەرەو ڕووی ئاشنایان بە دنیای دۆب و بە دنیای مناڵان و ئەو بی ئەجوانەکە هەرچەند ئیشەکە لە مەجای مناڵانە بوو بەڵام هەموو چین و توێژەکانیش بیرمە لەو سەردەمای سەیرانەکە کارکردنت لە دۆبلاژی مناڵانە زنجیرە دۆبلاژەکانی مناڵانە کە وابزام لەگەڵ دکتۆر شێرکۆ و ڤالانتینا گێرا دکتۆر شێرکۆ سیاغی ئەکردەوە زیاتر بۆ کوردی چۆن بڵین تەکریدیانەکردیان زیاترانە کوردی بەڵام ئەوی کە گرنگ بوو ئێمە خۆمان زیاتر ئەمان کوردان یعنی بۆ ئەوی مناڵێ گەنجێ کەسێک خەڵکی ئەم هەرێمەیە خەڵکی سلێمانی یا ناوچەیەکی ترە هەستکە فیلم کارتۆنە لێرە کراوە یعنی نمونە زۆرە لەوە ناوی فیلم کارتۆنەکان بێنینەوە چکە خۆی ئەو فیلم کارتۆنانە پەروەردەیی بوون و زۆر جوان بوون تونگ و تیژی تیانە بوو موشەی ناشرینی تیانە بوو ڕەنگە لە هەندێک جارە لە قسەکردنی ئەمە هەندێک وشە دەرچوو بێ نەشیاو ببێیان تا ئەندازەی گونجاو نەبوو بێ بەڵام ئەگەشتی فیلم کارتۆنەکان زۆر پەروەردەیی بوون زۆر گونجاو بوون بەڵام تۆزێ وشێک بوون تۆ بێ تۆزێ تەڕوبر و خۆشی کەی هەر وەکو گۆشتێکە ماسیەکە مندایە بەڵێ مەبێت ترش خۆی کەیت و تۆزێ تام و چێژی بیتێ هەر وەک ئەم ژیانەی کە زۆر ناخۆشە تۆ زۆر کات ئەبێ خۆت دڵی خۆت خۆشکەیت و خۆشی کەی ئەو فیلم کارتۆنانە جوا بوون بۆ جۆرە بوون کە ئێمە زۆر تاموچێژێکی ترمان ئایە یعنی وامالەیەکە کە خەڵک حەسکە گوێ لێ بگرێت بەڕاستی من هەمیشە ڕۆڵی سەرەکیم کابینیەوە لەگەڵ هاوڕەکانیشم و چەند کەسێک بوونیانی ئەو فیلم کارتۆنانەی ئێستا کاری دۆبلاژکردن چەند کەسایەتی دا ئیشەکە هەیە ئەموودە کەسایەتی ڕۆڵە بینی ئێمە لەوانەیە 20 کەسایەتی 20 جۆر دەنگ هەبوو بێ بە چوار کەس کردوومانە بە پێنج کەس ئەو پەڕی بەڵێ ئیمکانیتەکانە بۆ هەمووشمانە بەر مایکێک دوو مایکدا نیشتین و یەک شاشی بچوک لەو دیستۆدیۆکۆ لەبەر چاومان بوو بۆ سەیری کێنوبی بینین و بشی خوێنینەوە یعنی کارەکانمان لەبەر ناگرێت کاری پەلە بوو ڕۆژی چەند فیلم کارتۆنێکمان دۆبلاژە کرد لەبەرەوە بەس کارێکی زۆر خۆش بوو و دڵنیام جێی خۆشی گرت کاری تازە بوون بۆ مناڵان یعنی خەڵک عشقێکی زۆری هەبوو بۆی کە فیلم کارتۆن ببینێ بە زمانی لاجیەوەی والله بنا بابي كفا موكي شعر اخوان ماني كروا باي باي شنة بابي خينا زي تاوبا بینە سەر ئیشێکی کەی هونەریت لە سەرکانی پێما بەکارێکی دوێت بوو لەگەڵ خاتونی لەگەڵ دامەزراندنی خاتیڤە و گۆرانیمان کلی بکەین تا خاتوتارە لێرەوە ڕێز و حرمەتم هەیە بۆی سارە ڕەسوڵ لە یەک بەڕێوەبەرێتی بووین کارمانەکەی لە ئەوسا هەمووی بەڕێوەتی ڕۆشنبیری سلێمانی بوو
هنرمندی گەورە و خۆشەویست مامۆستا عەبدولی حەمەجوان بەڕێوەبەر بوو کە لێرە و دەستی ماچەکەم و مامۆستا جوانە. سلامان بۆ هەیە بۆ کاک عەبدولی حەمەجوان. لەبەر خۆیەوە تارا ئەم گۆرانییەوت لە سەرکانی تێت و لێو بەکەنی ئەمە ئاوازی هنرمەندی گەورە مامۆستا حەسەن کامکارە بەرهەمێکە لە ناوچەی سنەوانە کراوە. پێما بێ هۆنراوەکە گەر فۆلکلۆر بێت وتی حەزەکەم بە یەکۆم گۆرانێ بڵێن. لەبەر خۆمان و پیاسەمانەکە لە بەڕێبەرەتی هاتیەوە چوین لەگەڵی ئاموتەوە ئەی زۆر خۆشەڵێتەوە بێ یەک کۆتۆماریکەین. وای کرد باوکاری کاکە گۆران کامیل پێما بێ بەرهەمەکەم ئامادە کرد. ئەو بوویان کاک لێ حسێن بوو زۆر یادم نییە بە هەڵیان نەچم ڕێزم بۆ هەرمسااد لێ حسێن بوو پێم وابێ ڕێزم بۆیان هەیە ئامادە کرا و تۆمارمان کرد و بۆ خاکتیبی ئەو ساکرمانەکرێت. بەسەرکانی تێتۆ لێو بەکەنی دواتریش کاک حمەرۆفی خۆشەویست و خات و ئاوانی بەڕێز. وتیانەوە جارێکی تر لە کۆنسرتێک بۆ پێماوێ زۆر جارم لە باسی هوەریایین ئەگەر داوار لێین داوارگۆرانی مەکە دەنگم زۆر خراپ یەکێک لە ئیشە جوانەکان بەس دەنگم خراپ یەکێک لە ئیشە جوانەکانی کۆچکرد و علی مەردانمان بۆ بڵێ پێمەڵێن پیر بووی تۆ بەکە دڵمان من زۆر عاشقی دەنگی مامە سعلی مەردانم زۆریش من شانازی بە هەموو هونەرمەندە گەورەکانی کوردەکەم زۆر عشقی مامۆسا حەسەن زیرەکەم زۆر عشقی مامۆسا تایر تۆفیقم زۆر عشقی مامۆسا محەممەدی مامرێن یانی هەموویان شێتی دەنگی مامۆسا ساڵح دیلانم عشقی هەموو ئەو دەنگە کوردیانم شتێکی بچووکی مامۆسا علی مەردانە لەم هەچەنە وەکو گۆرانی بێژەکان ئەڵێن دەنگم باش نییە. گوڵ بەخ گوڵ بە گوڵی باخی بێکەیف و بۆچ بێ دەماغی گوڵ بەخ گوڵ بە گوڵی باخی بێکەیف و بۆچ بێ دەماغی چی بۆ تۆرەی هەمیسان گوڵیلکە سوورەی نیسان چی بۆ تۆرەی نیسان گوڵیلکە سوورەی نیسان گوڵە بەخ گوڵە بەخ گوڵی بەخی دەنگم خراپە بەڕاستی ی گۆرانی نیە و بەس دڵی ئێوەم پێناشکێ دەنگم نەڕزێ سپاس دەکەین ئەرزشی هەیە کاکە برایم جان من هیچ ژانشی وام نەماوە باسی کەین ماشەڵا یعنی وەکو پێشووتریش پێش بەرنامەکە ژوتمان دەرگات زۆرە ئینسان بتوانێت لێوەی داخڵ بێت و باس و خواز بکەوانە کەسایەتی تۆ کەسایەتیەکە بەبێ مجاامە بە چەندی بەرنامەی تر ناتوانین حەقی سەد لە سەدی بینێ بەڵام ئێمە باسمان نەماوە مامۆساجان جگەلەوەی کە سپاس بکەین بۆ ئۆکەی کردنی بەرنامەکە ئەگەر تۆ نەسیحەتێک پێ ما بێ شتێک پێ ما بێپاسەکەی ئەمە پێویستمان بە ئامۆژگاری و پێستمان بۆیە کە هەمیشە فێر بین من هیچ شتێکم نەکردو باسی کەم ئەوەی کە لێرە باس کراوە تەنیا پرسیاری ئێوە من وەڵام ماوەتەوە من زۆر لەەوە بچووکترم کە بڵێم شتێکم کردێت تا باسی کەم ئەگینا لەسەر هەر تاکێکی ئەم نەتەوەی لەسەر هەر کوردێ پێویستە خزمەتکار بێ و پێویستە کار بکات جوانی مرۆڤ لە کارکردنەکەیەتی جوانی مرۆڤ لە ڕاستگۆیی پاکێتیەتی جوانی مرۆڤ لە بەخشندەیەتی لەوەی کە بۆ خەڵک بژی ئەگینا هەر کەسە بۆ خۆمان بژین پێم وابێ هیچمان نابێ بە هیچ وەکو ئێستا بەداخەوە تا ئێستا شتێک نین وەکوونەتەوە باسی کەین بڵین هەین تەمە ناکەم نەتەوەکەی من بێتە یەکەم نەتەوە لە دنیاە وڵاتەکەیم بێتە جوانترین و گەورەتی وڵات لە دنیاە ئەم وڵاتە ئازاد بێ ئەم نەتەوەی ئاسوودە بێ و ئارام بێ بەخۆشی بژی ئەوەی کێمە هەولی بووین ئەوەی کە ئەمانەوەی بە پاکی بە جوانی بمێنەوە مانەوەکە خەڵک چاو لەشتە جوانەکان بکات وە خۆشببختانە بە هەموو ئەو خراپیانەی هەیە هێشتا کۆمەڵە خەڵکی زۆر باش ماوە هێشتا ئومێری زۆر باشە هێشتا توانا وزەی زۆر باش لەنێ ئەبنەتەوەی ئێمە هەیە هێشتا دەستی خێر هەیەەوە ئینشەڵا ئومێدەکەین کە ئێمەش وەکو هەموو نەتەوەکانی دنیا بگەین بە ئاوات و ئامازی خۆمان بگەین بە وڵاتێکی گەورەی کوردستان وڵاتێکی سربەخۆ دەوڵەتێکی گەورەی سربەخۆکە هەمومان لە ژێر ئاڵای کوردستانە ئاسوودە بینن دڵ ئارام بین درود و سلااو بۆ هەموو ئەوانی کە خۆیان بەخشی جانی خۆیان بەخشی بۆی ئێمە بە ئاسوودەی بژین بە ئارامی بژین سلااو ڕێجارێکە بۆ ئێوە بۆ ستافی ئەم بەرنامێ بۆ هەردوو خۆشەویست کاکە ناوەکانم بیرەچێتەوە کاکە کەسەر کە لە باکوور و کاکە هیواش لە ڕۆژەڵات سلااو و ڕێز و حرمەت بوو هەر چوار پاچەی کوردستان
بو همو اواني كردن بشرفن مردن همو اواني دلسوزن بخاكو نتوان اجتماعن لعند لوانش که روز بیگانه پرست نور روزی نوکری بو بیگانه کن دست خوش بیفرمان دست خوش بی بینرانی خوشویستی پروگرامی هنروجیان لام القیش دهاتی نکوتایی پروگرام کمانو تا بسر کردنوی انسانی کیتری داره نرو هنرمندی کیتری نتویو قازان زنویست بخواتن اسپیرمو کاتکی شادو مالتانه زور سپاس با همه زنویست